کە باسی سوڕەتی ئەنفال ئەکەن ئەو ئەنفالەی سەدام نەیەتە بەرچاوتان لەعنەتی اللە ی لێبێ کە بۆ هەتا هەتایە لەناو ئەم وڵاتەیا بوویە هۆی با بڵێین پەڵەیەک بۆ سوڕەتی ئەنفال لە کاتێکا کە سوڕەتی ئەنفال بەریە لێی. تەبعەن سورەتی ئەنفال سورەتێکی مەدەنیە کە ئەڵێین سورەتێکی مەدەنیە یەعنی لە شاری مەدینە دابەزیوە و پێشی ئەوترێ سورەت البدر لەبەرئەوەی ڕاستەوخۆ لە دوای جەنگی بەدر دابەزیوە. پێشی ئەوترێ سورە الجهاد لەبەرئەوەی سەحابەکان پێش ئەوەی بچن بۆ جیهاد لەسەر دەمی خۆیان ئەیان خوێندەوە و ئەیان خوێندەوە بەسەر یەکتریە و بەسەر لەشکرەکانیشیان ئەیان خوێندەوە و سێ ناوەی هەیە بەڵام ئەو ناوەی کە رسول الله صلی الله علیه وسلم لێی ناوە و لە مصحفا جێگیر بووە و تەثبیت بووە بریتیە لە سورة الأنفال. طبعا کەلیمەی ئەنفال لە نەفلەوە هاتووە، نەفلیش بە مەعنای زیادە دێ لە لوغەیە، بەڵام لە ئیستیلاحە ئەنفال بریتیە لە ئەو ماڵ و سەروەت و سامان و با بڵێین کەرەسە جەنگی و ئەو بابەتانەی کە لە جەنگا ئەیگری لە دوژمنەکەت، ئەوە هەمووی پێ وترێ ئەنفال. ئەمان ئەنفالیش ئەوە واتاکەیەتی، بەڵام ئاگادارن و بیستوتانە کە وەختی خۆی سەدام لەعنەتی اللە ی لێبێ میللەتی کوردی ئەنفال کرد و ئێستەش کەسانێک کەس و کاریان لەو جنوبە بۆ خۆی لە ژێر خۆڵ و لمی ئەوێیە هێشتا نەشدۆزراونەتەوە. ئەوە بوو مناڵ و گەورە و پیر و ژنی هەمووی کوشت و دێهاتەکانی هەمووی داگرت و ماڵ و سەروت سامانیانی هەمووی موحاسەرە کرد و ئەو بابەتەی کە ئەو کردی لە ژێر ناوی ئەنفالە هیچ پەیوەندیەکی بە سوڕەتی ئەنفالەوە نیە. کابرا خۆی عەلمانی بوو کافر بوو هەستا بۆ ناشرین کردنی دین ناوی سوڕەتێکی قورئانی بەکارهێنا ئیگنا هیچ پەیوەندیەکی بە سوڕەتی ئەنفالەوە نیە هەر وەکو چۆن ساروخی خەیبەری ڕەوافض ی موشریکین هیچ پەیوەندیەکی بە جەنگی خەیبەری یەهودەوە نیە هیچ پەیوەندیەکی بە غەزوەی خەیبەرەوە نیە کە ڕسول الله صلی الله علیه و سلم کردوێتی یا هی بەدر هیچ پەیوەندیەکی بە غەزوەی بەدرەوە نییە. بۆیە ئەو بابەتانە ئێمە ئەبێ ئاگاداری بین، شەریعەتی ئیسلام لێی بەریە کە کۆمەڵێک لە کوفار و لە موشریکین ئەچن ئیستیغلالی ئەو ناوانە ئەکەن و ئیستیغلالی ئەو بابەتانە ئەکەن دابڕێن بەسەر کۆمەڵێک حادیسەی لای خۆیانە و کۆمەڵێک با بڵێین کاروباری خۆیانە. بۆیە ئاگاداری ئەو بابەتە بن کە باسی سوڕەتی ئەنفال ئەکەن ئەو ئەنفالەی سەدام نەیەتە بەرچاوتان لەعنەتی اللە ی لێ بێ. کە بۆ هەتا هەتایە لەناو ئەم وڵاتەیا بوویە هۆی با بڵێین پەڵەیەک بۆ سوڕەتی ئەنفال لە کاتێکا کە سوڕەتی ئەنفال بەریە لێی. ئەوەی عەقڵی هەبێ ئەوەی موسڵمان بێ ئەزانێ سوڕەتی ئەنفال لەو بابەتە بەریە و دوورە.